ئەو کارە کارێکی ترسنۆکانەیە. ئەوەی دوێنێ شەو ڕوویدا درێژە پێدەری ئەو کارە تیرۆریستیانە و ترسنۆناکانەیە کەوا چ میلیشیاکانی دەرچوو لە یاسا لە عێراق ئەنجامیان دەدا لە چەند لە ماوەی ڕابردوو یاخود ئەوەی پێشتریش کە سوپای پاسداران ئەنجامی داوە لە ژێر درۆ و دەلەسە و با بڵێین بیانووی جیاجیا کەوا بارەگای مۆساد و یاخود بارەگای سیخوڕی بووە ئەو شوێنە کە دوێنێ شەو ئیستیداف کرا ماڵی یاخود خێزانی خێزانێکی ناسراوی ئەو شارە بوون کە لە کۆنیشەوە هەموو خەڵکی هەولێر دەیانناسن بە دوور و نزیک پەیوەندیان بە سیاسەتەوە نەبووە هەموو خەڵکی هەولێر وا دەزانن چەند کەسیان شەهید بووە و چەند بوونە کێنە بۆیە وە هەمووی درۆ و دەلەسەیە ئەگەر سوپای پاسداران لە دوای بارەگاکانی مۆساد دەگەڕێتن لە وڵاتانی ناوچەکە چەندین بارەگای نزیکتریش لە هەولێر هەیە لەو شوێنانە دەتوانن هێرش بکەنە سەر ئەو شوێنانە. دەبیتن شەرمەزار کرا لایەنە نێودەوڵەتیەکان داوای لێ دەکرێتن کەوا سنوورێک بۆ دەستدرێژیانە دابندرێتن هەروەها ئەوڕۆ بە هەزاران کەس خەڵکی هەولێر لێرە لەبەردەم نەتەوە یەکگرتووەکان لە هەولێر کۆبوونەوە. ئەوەی دوێنێ شەو تەنها کەسی سڤیل بوو، خەڵکی سڤیل بوو، ماڵی خەڵکی سڤیل بوو کە کرا ئامانج. زەرەر و زیانەکان شەهیدبوونی هاوڵاتیانە، برینداربوونی هاوڵاتیانە، خراپبوونی ماڵی هاوڵاتیانە کە ئەوەش بەڕاستی بەپێی هەموو یاسا و عورفە دیبلۆماسییەکان و یاسا نێودەوڵەتییەکان ئیستیهدافکردنی، ئامانجگرتنی خەڵکی سڤیل کارێکی تیرۆرستیە، کارێکی ترسنۆکانەیە، بۆیە داوا لە کۆمەڵگای نێودەوڵەتی دەکەین، داوا لە حکوومەتی عێراق دەکەین ئەگەر خۆی پێ حکوومەتی هەولێرە، خۆی پێ حکوومەتی گەلی خەڵکی هەولێرە، قسەی خۆی هەبیتن، سنوورێک لەو کارە تیرۆرستیانە دابندرێتن کە ڕۆژانە بەرژەوەندی هاوڵاتیان دەکاتە ئامانج.